کچێ خۆشەویستم خەڵک چاوت تێدەبڕێ، هەموو لەبەر جوانیتا تاقەت لە عاشقان دەبڕێ، هەر کەس وەک من بتبینێ بەبێ پەڕ و باڵ دەفڕێ، وەرە ئاوێزانت بم ڕەقیب لە داخان دەدڕێ، وا هەر بە خۆوە دەکوشم تا هەناوسەت لێ دەبڕێ، داڵێ نانا وا ناکەم سەرگۆی مەمکانم دەدڕێ، بێت و دایکم پێ بزانی ئەی گۆشاوە سەرم دەبڕێ، ئەی گۆشاوە سەرم دەبڕێ. دێنێ نوێژی ئێوارێ سەر ژوور داهات بخوارێ، قەول و قەرارم وابوو گەر بچمە خزمەت یارێ، پەیمانمان نەوا بەس بوو سەعات چواری هێوارێ، لەسەر قەول و قەراران بۆ خۆی بێتە عەسارێ، چاوم بە دایکی کەوت لەسەر دەرکی تاڵوارێ، پاشە و باش کشامەوە جەختم با بمێنێ جارێ، ئەو وەختەم هەر هەڵگرتووە تا دەگەمە بەهارێ، ئەی تا دەگەمە بەهارێ. مام کەریم کاکە وا عاردەکەیە. خلا عادەکە جێ باشە جادە ڕئیسی لێ نێزیکە و پشتیشت هەر جادەیە ئەوە 125 مەترە. بەرێ مام کەریم ئەوە 125 مەترە ئەو عاردەم بە دری خۆم کڕیە دەمەوێ خانێکم لۆ دروست کەی وەکی ئەو مەنتیقەی جوان بی. باشە خەمت نەبێ کاک خلا بەس دەزانی چیە دەرێ ئەو جیرانە و بلوک و ملوکانە هەموو لێرە لابە لەگەر ئەو چەمەنتۆ و نازم قومەوە چیە کاکە ئەمە سمێن دێم وەستا عەمەلێ دێم دەست بە ئیش خۆم دەکەم. کەریم ئەوە ئیشی من نیە کاکە ئەوە دەی بەخۆتان ئەو شتانە لابەن و لەسەر من ئەوێ ئەم پارەتان دەمێ وەگۆ خانەی جوان لۆ دروست کەن. باشە کاکم ئێستا چینەوە مەکتەبی ئێمە دەرێ یەک دوو دەفتەرم لۆ دەینی ئەمن لە سبەینەوە دەست بە ئیشی خۆم دەکەم باشە کاکم. ئەنگۆ بەس خانەی جوان لۆ بکەن پارە خەین پارەتان نەبی. کورە خانەیەکی وا لۆ دەکەم ئەگەر دوو دەفتەریش قانجاز بدەنێ نای بفرۆشیەوە. دەیاڵە بزانین کو دەبی. با بڕۆین. وەڵای بابی ئەو قەنەفانەش بفرۆشم باشە وەڵای نیتم وەڵای پارەم نییە ئیشیش نییە بیکەم بزانم ئەو قەنەفانەش بفرۆشم بزانم ئەگەر بە مست بی بە بست بی ئەوە پارەشی باش دەکەم ئەگەر بە مەتریش بی زەرەرمە زەرەرمەوە تاکی بەس ئەگەر بە بست بی با حیساب بکەم یا اللە. ئەوە یەک ئەوە دوو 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 ئەوە سێ سێ ئەوە چار چار ئەوە پێنج پێنج کەش ما بای باش بوو پێنج ئەوە شەش ئەوە حەفت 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 و شەش 50. شەش 50 حەفت و شەش 50 ئەگەر بە بست بی جادر زۆرت قازانجە ئەگەر بە مەتری بی تاکید بە زەرەرمە بەس ئیشاڵە بە بستە ئیشاڵە ئیشاڵ ئیشاڵە بە بست. ئۆهۆ مێشکم تەقی لەگەڵ ئەو پیاوە چەند بانگەکاتن. سەر نۆ معمەلی دەرناچ خۆم لەو گۆڕ خۆم تووشی مشکلە کردە قومرێ کوچە قومەکە. ئەرێوە هاتم هات. ئیسعاج. فرۆشمەوە نەکەم جەمەدانەکەم بفرۆشم ها قومری ئەمن لە مەعمەلە و بینە و بەرێ سەرم دەرناچی ئەمن پرسیارەک لە تو دەکەم قومری پێنج عەفتیمان دەکە چەند؟ 35. 35 دەکە 35 دەکە یانی 350,000. 350,000 بە 350 هەزاری قومری ئەوە چەند دەکا؟ 700. 700. ئەتوو برێ ئەوانە یەک و سەد سەد، حەفت بە سەتی، حەفت بە دووسەتی. 800، 900. 900، 900 هەزار دەکەم. باشە باشە عەیبی نییە. بۆچی؟ وەڵڵای دەزانی لۆ چما؟ ئەو قەنەفە و مەنەفانە دەفرۆشم، دەیکەمە پارە ڕاست لە بارکم دەنێم، ئەزا لە خۆم پاکەتی پێ دەکڕم. بەخوا جوانە وتم خوا ئەبێ حیسابی چیم بۆ بکا دڵم خۆشە پارەی پەیا کردووە یەعنی ئەتەوێ قەنەفەکان بفرۆشی؟ لۆ نەیفرۆشم ئەدی لۆ وەچی کڕیم دەست خۆشیت لێ دەکردم لۆ لە فرۆشتنێ دەست خۆشیم لێ ناکەی ئێ ژنەکە وەچی پارە نەبی وەچی پارە نەبی دی خۆم ئەدی چ بکەم ئەرێ وەڵا دەیفرۆشم. ئەیفرۆشی چی وەڵاهی قەت نایەلم بیفرۆشی هەموو شت بفرۆشی نایەلم قەنەفەکان بفرۆشی بەس ئەوە مابوو لە دەستمی بکەیتەوە تخوا عەیب نیە بۆ تو شەرم نیە بۆ تو ئیشێک ناکەی ماڵەکا فرۆشی. وز بە کچێ وز بە لە شعورم مەدە شعورت بریندار کردم عەیبە و مەیبە چێ لۆ چما من مندارم تۆ من سەعت دەکەی ها من مندارمە تۆ من سەعت دەکەی دەیفرۆشم گۆتم دەیفرۆشم یەعنی دەیفرۆشم تەواو دوایە پارەم نیە ئێ کچێ ئیش نیە کار نیە نە تەعینم دەکەن لە جێیەکی نە دەمکەنە عەرەسی بیرێ یەک ڕۆژ ئەمنیان کردە عەرەسی بیرێ لەگەڵ کابرای هەندم دامە کرد دامەم کرد ژانە سەرم کرد لێی نوستم هەتا سبەینێ بەخەبەر نەهاتم وەڵا ڕاڵم نیان فەسڵ کرد. دەبی خۆت دەردت بێ دەستیان خۆش بێ ئەزانن تو پیاوی ئیش نی بۆیە دەرتیان کرد دەوەڵڵاهی نیە ئەو قەنەفەیە لەم ماڵە دەرناچێ وام لێ هاتوە منیش لە ماڵەکە دەرت کەم هەرە خۆیت و ئەنوی هیچ ئیش ناکەی. ئێ وەچی ئیش نەبی ئەم قوڕی چێتر بەسەری خۆم کەم دە ئیشەکەم لۆ بدۆ ئەلان بچمە سەر ئیشێ. بۆ ئیشەکە دێتە ماڵەوە بۆ تو یان ئەبێ تو بڕۆی لە ئیش بگەڕێی. ئێ کچە لە ئیشێ دەگەڕێم ئەوێ ڕۆژێ توشی مەعمودی بووم. خەسالەت فرۆشت هەرچی شت هەیە لەم ماڵە فرۆشتت. ئێ چ بکەم وەچ پارەم نەبی توشی مەعمودی بووم گۆتم مەعمود کاکە ئیشەکم لۆ بینۆ گۆتم مەعمود ئەتوو چ دەکەی گۆتم لەگە خارمم گۆتم خارسەکە گۆتی خارە بێ ئیشە ئێ چ بکەم ئەدی ئەمن. ئینجا تۆ ئیلاقەی ئەوانە چیە تۆ بێ خۆت بڕۆی ئیش پەیاکەی بۆ خۆت. لا حول ولا قوة الا بالله کچێ وەڵاهی ئیش نیە بە قورعان ڕۆژێ بە 50 نەفەرام گۆتیا نازم چۆ بچم کوڕی کێ دەمە سەری خۆم بکەم. ئیستا و نوزە نوزە لای من نایخوا پێی ناوێتن وەڵاهی وەڵاهی نیە ئیتر قوبوڵ ناکەم یەک شت لەم ماڵە بچێتە دەرەوە بیفرۆشی زۆر قسەش کەی ئەتکەمە دەرەوە بڕۆ بۆ خۆت چیەکەی بکە. مافی ئافرەتە دەرا خوازە یەک شەپی وام لێ دەدای دەبایە سەر بچنە کۆرانە بینمەوە. ئەو ڕۆژە نەما ئەوها شەق هەڵبدەی. پێشی عەیب نیە هەرچی شت ماڵەکە هەیە فرۆشتی. فاتیمە فەتوتە. بەڵێ پیاوەکە چت دەوێ؟ ئیدی وەرە بزانم چ لێ نایە وەرە هەتا کەی جناو ترسێم. وردەی وەرە ئەو وەستا ساڵحە کورە ژن دەترسێ ئەو ساڵحەی ئەوها بەناوبانگ وەستا ساڵح وەستا ساڵح کەس هەیە لە وەستا ساڵحی نەترسێتن من دار هەیە مەعلوماتم ئەوها وەرگرتیە من داری ناو لانک لە وەستا ساڵحی دەترسێم هارەوەدان چمان هەیە دەی. چ گارە گارتە کوڕە شۆربامان هەیە و تەواو. اللە اکبر اللە اکبر ئەو وەستا ساڵحەی ئەوها بەناوبانگ سێ بلۆکی لەسەر یەکتری دادەنێ بەبێ شاوری بەبێ شاوری اللە اکبر کوو شۆربای بخوا کوو کوو شۆربای بخوا. تۆ پێم ناڵێی چ هەیە بخۆین؟ کچێ پێم گۆتی کچێ وەستا ساڵح شۆربای ناخوا بڕۆ گۆشت عەلەشیشم لۆ بینەو تەواو. ئیشت جوانە کارت جوانە دە پارەم دێ چم عەلەشیشت بۆ بێنم. مەعنای ئێستا پارەمان نیە تۆ عەلەشیشەکەی بینی؟ نەوەڵا پارەمان نیە. شاناز هەیانەی دەڵێ ئاوێنەیە. ئەتوو شەش حەو مانگە ببێ کار و کاسبی لە ماڵێ دانیشتووی، بە سوپێرمارکێت قەرزدارم، نە سەلاجەی هەیە، نە کۆمبارێ هەیە. قەرزداری عالەمت کردووم، بڕۆ هێلکە بە قەرز بێنە، بڕۆ ماست بە قەرز بێنە، تایت بە قەرز بێنە، حەیات بردووم. یە ژنەکە بە قورعان کاسبی نمایە. بۆ کاسبی بۆ عالەمێ بۆ تۆ نییە. یە چۆ عالەم نیچوانی سێزدەیە، سێزدە نییە هیم سێزدەیە. وەڵایی تۆ چاردەش نییە. ئەتۆ لە ژوورێدا لە گۆشەنشین دانیشە جگەرە پێکە. کچێ گۆشەنشینی چ کاسبی هەبێ حەز ناکەم ئەم قابلە کاسبیەکی بکەم دەست و بازنی تو پڕ بە بازن کەم. ئەتۆ ئەتۆ قەرار بوو بازنەشم بۆ بکڕی سەلاجە بکڕی کۆمبار بکڕی ئەوانەشت نەکڕیوە دەی. هەر هەمووت بۆ دەکڕم دە بڕۆ شۆربایەکەی بینە لەو خوای بەزیاد بوو ئەبی خوێن دێڵە دەی. کاکە سەر سەرە بڕی مەکە دوژمنم ئەو زەلامەیە کە سەرە بڕی دەکات ڕاستەکەی وەڵا ڕاستە ئارێ وەڵا ئەو دیارە پارەکە بەخوای. پارەکە زەلامەک سەر ڕەبڕی کرد هاتە پێشە من یەک مسم لە کەپوودا وەڵا زیرەکی بە قورعان ڕاخی لە جێیان کاکە با 250 دان دێ باشە دەی کاکە ئەم ساعب ئیشم ئەرێ مامۆستا خۆ ناتمە سەڕێ ژنان وەنیا دەست خۆش کاکە دەوەنە لە کاکە ئەمن دوژمنم ئەو زەلامەی سەڕە بڕی دەکا وەیە نا تخوا عەیب نیە لۆ زەلام سەڕە بڕی بکا سەلام قەت درۆی نەکەم سەڕە بڕیش نەکا مام جازر کوی سەلامەت بی باشی وەعزت وەزعت کوە کوی باشی ئەم ناسی نا بەسەری خۆت ناتناسم کو نامناسی ئەتو کێی مسمەمە. تخوا من ڕئیس سما. وەرە وەرە ڕێوانەکە ڕێوانەکە ڕێوانەکە. تخوا تو سمای. ئەوە سمام ناناسی. وەڵا سمە تەواو گەورە بی بەخۆیان. زۆر گەورە بوو. وەزعت کوا؟ بە قوربان تۆ چۆنی؟ واللهی باشم وا ئیدارەکەمان دەسوڕێ باشە. چیەکەی بە چیەوە سەرقاڵی واللهی چی بکەم وەشی جاعر بووم جێ زەلامم دەگرت کە پوش ڕەم. ئێستاکەش یەختیار مەلێکە تیمە. نانا ماوتە ئێستا لە بەرز ماوە بۆ ئەختیار. واللهی هیچ ئیشێک نییە. ئەوەندە بێ ئیش لە مارێ. هەر زەلام بێ ئیش لە مارێ هەر گارەگا لەگە داچێ من دارا. ئەگەر ئیشەکەی من برادەرێکمە ئیشێکت بۆ بینمە. کورێ واللهی مەمنون. ما برادەرێکمە حەزەکەی ئەش ئەدۆمە لای. بەڕێستەوە؟ والله بەڕاست. سەبونەکەی خۆت وەگرە با بڕۆ. بەسەر چاو. سەبونەکە وەرگرم. سڕەمان هەیە سڕەمان بکەوت. کاک کەریم وەڵاهی عەردەکەی بفرۆشم باشترە. کاک یوسف. بەلێ. بەجێ برادەکە نایفرۆشی. عەردەش چاکە پشتیشی لە مستەقبەل دەبتە باخچە و شتی وا. ئەوجا هێوەرە نانی بخۆ لەگە داشم نان بۆ چای لێ دربخۆ. وەڵاهی کاک کەریم ئەو پارەیە تا ئێستا معامەلاتم پێ بکردبایە لە سین بەس میمۆریم پێ بینابایە سێ ئەوەندەم قازانج دەکرد. لێگەڕێ کاکە لۆم لی فرۆشەوە تەواو بڕایەوە. کەیف خۆتە کاکە بە چەندی بدەم؟ وەڵای کاک کەریم بەخۆت دەزانی تەمەشایەکی بازاڕەکەی بکە چەندی کردی وەڵا ڵای وابزانم چەندی زیاتر بکا لۆم باشترە لەبۆی بەڵکو معامەلاتەکی پێ کەم هاتچۆی ئیماڕات و دوبەی دەکەم. باشە کاک یوسف ئەگەر مشتەریەکە بوو ئیشەڵا وا دەکەم زوو لۆت دەفرۆشم کاک سلێمان. بەرێ کاکە. عاردەکەی کاک یوسفی عاردەکی زۆر باشە ئەگەر مشتەریەکی خۆمانە هەبوو لۆی بدینەوە باشە؟ باشە بەچاوان. خەمت نەبی. سلام علیکم. علیکم السلام. کاسبە فەرموو. فەرموو کاک داد فەرموو. فەرموو. یاخۆ بەخێر بێن فەرموو. دافتیارەبی. بەخێر بێن. دافتیارەبی سەلامەت. دافتیارەبی سەلامەت. کاک کوی باشی. سپاست دەکەم بەخێر بێن. کاک سمە بەخێر بێ. خۆش بی سپاس کاک کەریم. کاک سمە ئەو برادەرە دەوێ مشتەری ئیشاڵڵا. نەوەڵا کاک جادرم هێناوە بێ ئیشە وتم زانم ئیشێکی بۆ نابینیوە. جادر؟ وەڵڵاهی ئەو ناوە غەریب نییە. کە کاکێ بن دەبرێ خۆ لەو لاکە. لەگەڵ توتی کاکە باسی. لەگەڵ تۆیەتی بە تۆیەتی. چ؟ بە تۆ ئەڵێ. ئەوە ئەوە ئەو گوت ناوی چیە؟ کاک کەریم. کەریم. کورە جادر. کورە کەریم. ئەوە تۆی. کورە ئەوە. باشین. چاکین. وەزعت. وەڵڵاهی زۆر باشین. کورە وەزعی تو کوا؟ وەڵڵاهی چ عەیبم نییە. ئەوە چما تو لێ کوانێ؟ ئەدی وە 3-4 ساڵە لێرەمە. کورە وەڵڵا نەمزانی. دەزانم مەگەر لە مێژێک کورە هەر زۆر زۆریش بەسەری تو ئەوە سمامی یانێک لە تو. یعنی سمامی لە توی ئارێ وەڵڵا لۆ ئیشێ. جەماعەت. دایشە دایشە دایشە. وەڵڵا یا بە قورعان دانانێ. ئەوە پێکەوە لەگەڵ کاک جادی عەسکەرن کاک یوسف. ئەرێ وەڵڵا. ئێ چوو بۆ بەغدایێ. ئەرێ. لێ دەگاسی مای باری داکرد بلێ ئاوی شار. مای مای مای. ئەوەش وێزانی شەربەتە. وتێ کابرای بادرێمەکەم بۆ. وەڵڵای قسەی. ئەوجا هاتووە دەگۆ جەماعەت ئەگەر چوونە بەغدایێ قەت نەکە مای باری وەڵڵای. گۆتمان لۆ دەگۆ هەتا مای ساردی لێ دێ. وەڵڵای قسەی. نا وەڵڵای کەریم بە بیر دێوەش لە ئامرەکەماندا. لە ئامرەکەی؟ ئا. کەنجی بوو. کورە لە عەسکەری لە عەسکەری. کورە عەریف بوو عەریف. کورە وەڵڵا ئەمە عەریف و ئامری لێک ناکەمە بە قورعان. کورە عەریف بوو عەریف. کورە وەچی لێماندا لەسەر لەسەر یەک سەمونی ئەوە جۆ. دانیشە دانیشە. جەماعەت ئەجا ئەمە لەگەر ئەوەی یادگاریمان گەلە زۆرە. برێن چ؟ ئەها ئەو کەریمەی دەبینن عەسکەر بوو. ئامرەکە تەدریبی پێ دەدا. دەیگوتە کەریمی ڕوو لە ڕۆژئاوای کە کەریم عالمەکەی نەدەزانی ڕێک ڕووی لە ڕۆژهەڵاتی دەکرد. بەسەری گوو. ئەوجا لە هەموو شتێکی خۆشتر. ئامرەکە گوتی ئەمە گوتی دەی بچن ئەوەی بگرن کورە ئەتوو برێ فۆق. کەریم بۆی دەگێڕمەوە. بۆی دەگێڕمەوە. بەسەری جەماعەتی لۆی دەگێڕمەوە. ئەوە عەسکەریە. وەلا ئەوە چۆنا بۆقەکان. چۆنا بۆقەکان بۆقی کردە سەر تەپی سەرچی. گوتی ئەمە گوتی جادر ئەم دەم دەمەی لابا. جادرە خۆش بی. جەماعەت لێ بڵێ دەکاتە بەزمی خۆی تا هێوارێ نابڵتەوە. کاک جادر. جان. نازم بۆتیان لە دوو ئیش و میشی دەگەڵێ. ئەرێ وەڵای کەریم ئەوڕۆ بێ ئیشی و نەبوونی وەبزانم عەیب نیە. ماشەڵڵا ماوەکە بێ ئیشی و نەبوونی ڕووی تێکردیمە. خوا دەزانێ ئیشەک نی بیکەم. ئەوجە سمەم دەناسی، سمە گۆتی با بچین کە برادەرەکی. تا سەعات دەم ئەتوو دەرچووی. ئێستا کەژم هاتیمە کەریم عەمەلاتی بی، کورە نەجاڕی بی، کورە کاشێشان بی، کورە قوڕگرتنەوە بی، هەر ئیشەک بی مهیم ئەوەی پارەی تێدا بێ من دەیکەم. کاک جابر ئیش لۆ کەس نەبی لۆ تو دەبی. ئەمن ئیشەکی باشم لۆ دیتیەوە. ئەمن مقاول و خانی دروست دەکەم دەتکەمە سەر کار بەس دەبی کورە چاوەکەت بکەیە هەشت چاو. وەڵای کاکە کەریم ئەمن مهیم ئەوەی ئیشەکە بی دەم کەیە سەر کار دەم کەیە هاوکار دەم کەیە ڕەحمان مهیم ئەوە دوو دیناری تێدا بی لۆ مال و مندارم کاکە وەیان نا. وایە ڕاستە کاک جابر هیچ خەمت نەبی بەلێ. ئەتوو لە سبەینێ دێیە سەر ئیشی خۆت لۆ پارەش ئیشاڵا پارەشی وا دەدەمێ سەعات بکەی باشە. وەڵای مەمنونتم چم دەوێ. کاک مەحمود دە دوسێ چاومان لێ بنە کاکی من. ئەرێ وەڵاهی بیرە بە قوربانت بم. کێیە؟ ئەمنم. ئەتوو کێیە؟ ئەمارە دەر دەرکەی ناکەنم لەکما یا عەفوەن براش. باشی بەخێر بێی سەر چاو. باشی؟ وەعزتان. خۆش بی یاخوا. کاک ساڵح لە مالێیە؟ بەڵێ. ئێ دە باشە. فەرموو. ئێ وەڵا مەمنوون. فەرموو. فەرموو کاک جادە فەرموو. ئەوەڵا. یاخوا بەخێر بێی. سەر چاو مامە گیان کون. لەو پەڕی باشی. ئەی لەخوا بەزیاد بێ. یاخوا باش بم ئەنگۆ کونە وەزعتان چاکن. ئەدی کاک سالح وەزع. وەڵا هەر خەوتووە. ئێ توخوا زەلام لە مالێ بەبێ ئیش دەبی براژن. دەی وەڵا چ بکەم ئاخر چی بکەم ئەوەندەم شەڕ کردووە تاقەتم بڕاوە. خەتای تووە. ئەزانی لۆ خەتای تووە یەعنی بووە زەلام لە مالێ بێ ئیش دانیشی. ئەی جا دادەنیشی چ بکەم ئەوەندەم شەڕ و ناخ شەڕ کردووە. ئەمن لیرم دێتێ لە مالێ بێ ئیش دانیشم. ئەی جا چ بکەم. وەڵڵا نیە دەکە براژنێ تو ئەوە ناوی چیە قومری سەر جاڕجام دەکە دێ توخوا هەر دوو ڕۆژە لە مالێ دانیشە بێ ئیش کوتا ئەمن دەکە لە مالێ دانیشم براژن. ئەی جا چ بکەم هەر پێڵم بڕۆ ئیشێ پێدا بکە. وەڵاهی خەتای تووە دەزانی لۆ خەتای تووە ئەگەر تو تۆپسی لێ بکە ئەویش شێ دەکا وە یان نا. وایە ڕاستە. جێگم لێ دانیشە براژن. فەرموو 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 یاخوا بەخێرێ سەرچاو بەخێر بێی. براژن هەموو خەتای تووە لەوەی ئەگەر لۆ شل نەکردبا ئەو سەلام ئەوهای نەدەکرد. وەڵا کاک جادر جیان خەتای من بگرێت هەموو خەتای من دەگرێت. هەر لە ئەوەلی ئەو سەلامە کە بێ ئیش دەبوو دەبا پاسێش سێ تایەر لەو کڕیبا پاسێش سێ تایەر هەر ناکرێ مستی بفرۆشتایە. یا خەو کارە ناکا پێی عەیبە. ئەی دەمە جەرگۆشی ئەوەندە کە لۆ دەکڕی کوبای بە جیس بفرۆشتایە. نایکا نا نایکا پێی عەیبە. ئەدی چ دەکا ئەو سەلامە هێشتا پێش عەیبە. ئەی دە ئەو ئیشانەی پێ عەیبە. براژن بەردەکەتان بژێ لە کوانی سوتا دەرێ بوش موش تەواو نییە. موبەرەدەمان نییە خۆ. ئەدی چیە مڕە مڕە. ئەوە ساڵحە خەوتوە نایبینی. ئەی ئەوە ساڵحە بەراژنەوە. کچێ وازم لێ بینە کچێ کچێ هەستم وردت دەکەم ئەو جارە. ئای بەراژن ئەوەندە بە غیرەتە ئەو زەلامە لە مالێ. نا نا وا نییە. زەحمەتە غیرەتی باری فەشیە. خۆیدە خۆیدە. سمێری بابەی ئەی. کچێ چەند جارم گۆتە شۆربای ناخۆم کچێ شۆربای ناخۆم. قومرم قومرم لێ نابڕێ ئەوە چ براژنەوە. ئاوایە ناوێری بڵێی مەخەوە بەس خەو. لە گاچکە گاچکە بڵێ. ساڵح ساڵح هەسە کا جادر هاتووە هەسە. جادر هەری کورە بەخێر بێ سەرچاوم سەر ڕوحم بێ بەخێر بێ گەلەک بەخێر بێ سەرچاوم سەر ڕوحم گەورەت کردم. ساڵح ئەتوو بە چ پێ دەکەنیەوە؟ کورە حاجی دەزانی بە چ پێ دەکەنیم؟ بەوە پێ دەکەنیم ئەمن سێ مانگە بێ ئیشم ئەوڕۆ خەو ئەمنی گرتیە. ساڵح ئەمن قبوڵ ناکەم زەلام برادەری من لە مالێ بێ ئیش دانیشی. ئەتوو چ دەکەی ئێستا؟ عەرد دەخەوێ کاک جادر عەرد دەخەوێ بەس کوو لێ دەگەڕێ کوو قبوڵ دەکرێ کورە تو کەژنی پیاوی. ئەخە زۆر گارە گارم کردوە چ بکەم؟ لێیدا زەلام نابی لە مالێ بێ ئیش دانیشی. ئەی تۆ ژنت دیوە لە زەلام بدا؟ بەسەری تو بەسەری تو ژنێ من بە ئازرەتی تی 20 دەقە لە مالێ بەس دەموچاوم ببینی بۆ جوان نییە هیچ. کورە کووەیە ئەتوو نەبوو لە مالێ بە پان کورە بۆس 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 بە عیادی بە شەروار بە پێزامە نەنووسم بە شەروار و بە دۆخینەوە دەنووم. لۆ لۆیە بۆ کەرەکی فەرلی دێت کورە دیک لە ناو ئیشێمە کاکە ساڵح خوا دەزانی خوا دەزانی لە بەخاتێ براژن نەبایە شەقەش ئەو هەو لە کورە کورە خۆ بە قورئان دەرم لە بکێویش دەم. دانیشە ساڵح ئەمن ئیشم دیتیتەوە. ئێ. خۆ ئێستا وەستاوی مەستاویت باشە وەنیا؟ زۆر باشم. ئاها ئێستا کەم بوویت بە مقاول. کووەیە؟ کورە مقاولم ئەدی. کورە کوو ئێ مانا ئیش دەگری؟ خانیەکی زۆرم لە بن دەستیا. ئێ. ساڵح ئیشی دیوەتەوە ئیش براژن ئەوە چەکوشی پێ. ئەی لە خوای بەزیاد. ئاها برێشتەکەی. ئێ. ئیشم زۆر تۆ ئەو مقاولە گۆتێ من گۆتی خانی دەمێ ئەگە خانیەکانت بە جوانی بەڕێکەم خانی زیاتر دەمێ. ئێ. ئێستا خەش ئیشەکەت برێشت دەکەی. ئیشەکەی بە جوانی لۆ دەکەی. وەبی ئیشیت کەمان بداتێ کابرا. وەی بەسەر هەردوو چاوم. باشە. سەر چاوم. سبیانێ. ئێ. وەرە کنە من دەچنە عادەکەت پێ پیشان دەم. ئێ کورە تو بە خۆت چ هەی؟ کورە کوچە ساڵح بەسە. ساڵح بەسە گۆتم بەسە. بەسە. براژن لێ قەبووڵ ناکەم ها. وەڵا قەبووڵی مەکە منیش قەبووڵی ناکەم ئیدی. سبەی دێ کنە من. سبەی دێ کنە من. ئیش دەدەمە سەر ئیشەکەی. سێ سا عەمەلانەکە خۆ دەینی. خانەکەی تەواو دەکەی دەچنە سەر خانێشکە ئیشاڵ. ئێ دە باشە پا حەق شتەکەم دێ مقەدیمە. کورە لەسەر ئیشە دەدەمی وەختی هەندێ ساڵح ئەتوو. لە خوا بە زیاد بێ ساڵح لە خوا لە خوای بە زیاد بێ دای ئەوەی دای تێمە لێی نێ. هەستە شتەش حازر کە. با بچم ئاوێ دێڵە دای. هەستە دای. ئەمە دەڕۆم. ئێ. دەڕۆم وەختی هەندێ نێم ئیشم زۆرە کاکە. دە باشە بە سەراب و چاوم حازر. ئەوجا من دەڕۆم کاکە. وەی بەخێر بێ سەر چاوم حازر. بەخێر بێ سەر چاوم سەر ڕوحم بێ. سەر هەردوو چاوم. کاک یوسف. بەرێ کاک کەریم. یەعنی ئەو ئیشە ئەوەندە خێری زۆرە؟ بەخوای ئیشەکە زۆر زۆر باشە کاک کەریم بەس بەڕاستی پارەکە کەمە ئەگەر پارە چەندی زیاتر بی خێری زیاترە. کاک یوسف یەعنی ئەگەر من سێ سات دەفتەری بایەمە ناو مەعمەلەی چەندی خێرە؟ وەڵاهی کاک کەریم هەر بەخوای ئیحتیمالە هەر سەفەری شێست 70 80 هەتا 80 وەرەقەی ڕابکێشیت. کاک یوسف سەفەری چەند ڕۆژی پێ دەچی؟ بەخوای کاک کەریم تەقریبەن سەفەری 15 شەو 20 شەوی دەخایەنیت. کاک یوسف. بەرێ کاک کەریم. کاکی من ئەم سێ دەفتەر دەدەمێ. بەرێ. هەمووی بە میمۆری دەبێ. بەس کورە فرۆشتن عایدی تۆ ها. خەمت نەبی کاک کەریم. ئەمن کەسی دی ناناسم لە تو زیاتر. خەمت نەبی. باشە. زۆر باش. ئێستاش پارەکە دەدەمێ. هەستە کورە هەستە محلی ئاو خواردنەوەیە هەستە بلۆکی بینە. هات هات. ها وەستا ها. کەس بلۆکی بە هیچ دیواری دایە بڕ بڕ چەمە تۆی بینە دەی. بڕۆ. دەی بابە دەی قچە گەولاتر قچە گەولاتر. هەر عەمەلەکی دەینم دەرێ عەلە شیشە ئەوە کاس کردە ڕووی لەو لاکەنەوە گۆ لۆ بکەی. کاکە ئەو چەمەتۆیە هەر نەگەیشت. بابە دەگەیشت. بینا بابە بینا ئەو چیمەتۆیە لێ وەستای بینا. لێگەڕێ برە قیچە خۆی تاخیر کاکە. تاخیر کە بابە. ئەنگۆش قشەکەی کاکە باوێنە ئەو لاتر قیچەک بە قشێ خەوەکی بکەم. وەستا هەم سافێنەوە. نە لە مارە ئیسراحەتەیە نە لەسەر ئیشی ئیسراحەتەیە. سێژانی فەقرات گرتەوە سادیسان. ئەو گول و خاوی شەرەکە لەو بەردە وشان گۆم دەکە دەزانی عین لە هێلانە جێرکە دەگەن مەزبوطە ئیشکردن دەزانی بدە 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 مامت خۆت و سەلامی ئەدوورا سەلام دەرێ لەگە تۆزوبای هاتە ناو شاری والله دەرێ لەگە گەردەلوولی هاتەمە ئیشکردن ئەو ئەوان برو واش کۆرە بووی کۆرە بووە تو سەحەب خانی برو واش کۆرە بووی کورە تۆ خۆرت هاویشت عەفوە کاک جادرە تو بووی بەخێر بی سەرچاو. سەلامەت بی خودا عەفتیار بی کاک ساڵح ئیش کو دەڕوە چاوەکەم. خوایە بەس یار بیتن پشتم شکا هەنچی بلۆکی لێدەم. عەفتیار دەستەکانتا خۆش بی قەتان ساغ بی ئەمنیش دەمەوێ ئیشەکە باش بڕوا ئەگەر ئیش باش بڕوا ئەو کاتی کەریم بەخۆ ئیشمان زیاتر دەدات. ئێ دە لە خوای بەس یار بی حاجی ئەتو لە ئیش مەترسێ عەمەلەکانم بەس تێر بکە پارەیان بدێ ڕۆژانە. خەمت نەبێ خەمت نەبێ ئێستا من دەڕۆم باشە کاکە. ئێستا کەنجی پارەمان دەیە. کورە ساڵح دوو ڕۆژ نابی ئیشت کردم چ پارەت دەمێ. ئێ عەمەلە ڕۆژانە بە ڕۆژانەیە بابم ئەخەتو. ئەوه ئێستا من چ بە کەریم برێم خۆ بە کەریمی نارم برێم کاکە پارەمان بدەی لانکەوە ئەم دەبی پارەش باشی لێ سینی بەخۆی پارەتان دەبێ. ئێ دە بڕۆ دە پارەکەمان لۆ بینە با ئیشەکە وەرە نانی مەتا دوو سێ ڕۆژ کەم هەنامەوە کرد. ئەوها ئەدی ئیش خۆتان بکە دە باشە دە سەرچاوم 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 دەی بابە کاکە ناچی سەرچاوم سەرچاوم. با تەلەفۆنێ بۆ چنار خوشک جادر بکەم. ئەلۆ چۆنی چنار؟ باشی؟ ماڵە مناڵ چۆنن؟ ئەوە لە ماڵەوەی؟ ئەها ئێ باشە. وەڵا منیش لە ماڵم. خەریک ماڵم ماڵ چاکەم. ئەی چیت کردوە بۆ نیمەڕۆ؟ من؟ وەڵا من یەک دۆڵمەم کردووە. دوو کەوم لە بنی داناوە ئەوەنە جوان سوورمەوە کردبوو پڕی بەس پڕی گۆشت هەر نییە لەوەیان نییە بیخۆی ئەگەر بێی بیبینی دەستی پێوا خۆی. جا جادر یەک ئیشی دەست کەوتوە ئیستا ئەو بەتەمای هەموو بۆ بداتە زێڕ پارەکەی وەرگرێ. زێڕ؟ ئارێ وەڵا. وتی شەش تەڵ بازنگت بۆ کڕم، دوو پاوانت بۆ کڕم. وتی ئینجا هەموو ڕۆژێ ئەتبەمە دەرەوە. بەتەمایە ماڵەکەشم بۆ تازە کاتەوە. تو مە کچێ فەقیر ماڵەکەت تازە کەوە. بۆچی ئەڵێگری پارەت بۆ چیە بەس بۆ ماڵ نەبێ بۆ چیە؟ بەخوا من جادر پێمی گوت وتی چیت بوێ ئیتر بۆت ئەکەم. باشە باش جا بۆ ئێوارەش بەتەمام کفتە بکەم. ئەرێ قومری ئەوە وەعدە دەڕوا یان کا دەڕوا؟ باشە باش. هەنا ڕووبەی دەبێ بە سەدە بەسە. جومعەش ئەچمە سەفرە بەتەمامە. های تەتاو. باشە دیاڵە ئیشت نییە؟ خوا حافیزت بێ ملت بشکێ. ئەرێ ئەوە تۆ چ پرتە پرت هەر بانگەکەی. چێ دە بەسە دەوەر دانیشە هەر شتەکم لۆ عازەکە لە لای خوا و پێخەبەر دەوەر دانیشە. ئیستە دێم لە خوشکەکەت ئیزعاجتر توی. ئەوە قسە لەگەر چێ دەکەی تو بەس بە من نارێی. لەگەر خوشکە ناشرینەکەت. های کەیفیشی پێی نایێ ئەدی مادەم لۆ قسە لەگەر دەکەی. تەلەفۆنەکەم خەفەتی ئەدەمێ. های خەفەتی چی دەدەی ئەتو کچە تو وا خەفەتت دایتە من هەناوت ڕەش کردیمە. دەستە وەرە دە وەرە دە وەرە بزانم چەند عازر کردیە تو. دە باشە لەگەڵ خواردنی. های. باجی قومری کچە دەبینە کچی هەنام ڕبەی دەلێ برسا خوا دەزانی. عەینێ لەگە ویشم ئەمە لەگە مەقەبای قسە دەکەم لەگە لایۆنێ قسە دەکەم لەگە پانکەی قسە دەکەم کارەبای تێدا نییە دە دانیشە دەی. کچێ بە هەمووی نیو دەقە نابێت و لە تەلەفۆنێ قسە لەگە قسە لەگە خوشکم دەکە دەگۆ یاپراخمانێ کوا یاپراخ؟ یاپراخی چی؟ کچێ بە گۆشتی کەوی لێم نایە؟ گۆشتی کەو قابیل تۆ بیخۆی؟ کوچێ وەڵا توش هەرا بەقت هاوێژ لەو بەریت بە عاری دادە چێڕە. ئێ تخوا تۆ یەک دەمە فکر لە یاپراخ دەکەمەوە وەرە برنج بخۆم. بە برنج شت قابیلە تو ئەو برنجە چ عەیبێتی. لۆ کچۆ برنج بایعە هێشتا متمانە لەسەر لەسەرم گران کەیە تو. یاپراخ گۆشتی کەویش نەبێ نایەوێ لێمان. کچۆ تو گۆتت گۆشتی کەومان ئەم گۆشتی کەوم لە چ لە بیر بوو. من لە ڕقی خوشکە پیسەکەت وام گوت. کچە بە قورعان جیقنەی کەویشم ندیتیە تۆ تا ئێستا دەبرێ وەڵای جیقنەی کەوم دیتیە. تو زۆرت دیوە. دیتیتم ئەدەم ڕاوچی نەبووم. وەڵا وایە سەرو گوێلاکت هەر لە ڕاوچیە. کۆچە دە بەسە کچە شەیتانی ئەو سنێ مناو چاوی دەدە خوا دەزانی وەڵای درم و ناچ لەو خواردنێ. جا زۆرم لێت کردوە بۆ ئەیخۆی مەیخۆ. بەرێ کرمە. وا دەزانی ماستاوەکە دامێ وەشی ئەسعاب الکافی زەحمەتە بە 300 سالیکە بەخەبەر بێ. جا خۆ بۆ زۆر نەمکردە دەمتەوە. داینێ من نەیخۆم. دەبی نەیخۆم دەبی نا. بەس بۆ با شاوی گەرمت بدەیتێ بە هیچ ڕازی نیم. ها تەمەشا چای چ ڕەشە عەینی نیچوانی سالعی خوا دەزانێ ئەو چای ڕەشە چێ دەدەیە منە تو چیا چیا ئەوە قسەی منە دەنگ بداتەوە ژنەکە. تەلەفۆنەکەتە هەڵیگرە. ئا وەڵا قسەی کچە بە قورعان کەریمە کەریمە. ئەلۆ. بەرێ کەریم. جادر لەسەر ئیشێ؟ وارەسە ئیشێمە. جادر ئیش و کار کوە؟ وەڵڵا لەو پەڕی باشە یەک دەقە کەریم تخوا سالح کاکە ئەو دیوارە خوارە بڕۆکەشی ڕێک بێخە ئا. ئەدی وەستا سالح لەوێندەرە؟ وەستا سالح؟ ئەرێ وەڵڵا وا لەوێندەرە لەوێندەرە وا لە بەرامبەر بە سالح کو. باشە باشە عەلا کول حال ئاگات لێ بێ باشە کاکی من. بە چاوان. دە باشە ئاگات لێ بێ وەک زوو تەواو کە. ئا خەمت نەبی تخوا یەک دەقە کەریم ڕاوەستا. کاکە ئەو تۆز و خۆرەیە بە گۆڕی مەکە ساڵح کاکە تو بەوێ برێ باشە بێم چەک چەک لە چوانی بدەم ئە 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 ئە. دای خواحافیز. خواحافیز. سەی شێمە. تخوا عەیب ناکەی پیاوەکە ئەوە تو وا چایە خۆی ئەو شینە درۆیەت بۆ کرد حاشا لە تو. بەس بە کچێ چانە ئی من ئی من لە تەلەفۆنی گوتو هەر ڕوو بە ڕوو بوو درۆت کرد گۆتی کەومانێ نایە. کەو کەو کچە تو بەعادی کەوتە نەدیتە. ئێ لە تۆ فێر بووم منش. کچە بوس بە کچە ئەوە ئەوە درۆی مەسلەعەتە ئەگە ئەو درۆیم نەکردبایە کەریم ڕاست فەسلی دەکردم. بڕوا بکە ئافرەت ئەوەندە گەرمایە ئەوەندە گەرمایە لە ئیشێ ئەوجە قەناعەت بکە ئەمن دەستم چەند سەریعە هەر گازی عەمەلم دەکرد و دوو بلۆکی دەهینا دنیا ئەوەندە گەرمە قەناعەت بکە برێ بۆخ دەبرژا لەبەر ئەو ڕۆژە ئەوجە عەمەلە دوو دوو بلۆکی ئاولم دەهینا بەس سانیە هەرچەندە گەرمایە هەرچەندە ماندیمە خولەکە تو شیرنم. ئێ پیاوەکی گیان پیاو بە ئیش و کارەوە جوانە هەتا تۆ ئیش و کار کەی زیاتر لە لای من شیرینی. ژنەکە تازە تەواو تەواو تازە دەستم لە ئیشێک ژیر بوو وەی لێ دێتن بە خۆت دەبی برێی پیاوەکە هەر ڕۆژێک لە مارێ بمینێوە وەم لێ دێ مەجالم نابێتێ 20 دەقەش لە مارێ بمینێمەوە تازە دەستم لە ئیشێک ژیر بوو ئەمن. ئێ پیاوەکی گیان ئەمنیش ئەوەم دەوێ لە تۆ لە خوای بە زیاد بێ خێری کا جادریش بنووسێ یاخوا. چێ جادری چ ئافرەت ئەمن دەستم تەنەکەی دەبڕی ئاخە جادریش دەیزانی من وەستایەکی باشم ئەگەر نا خۆ جادریش نەدەهاتە ماری من ئەدی کو ئەوڕۆکە بەس بدیتبایە دوو دوو بلۆکم لە دیواری دەدا وەستا هەیە وەستا هەیە دوو دوو بلۆکی لە دیواری بداتن. ئێ پیاوەکی گیان ئەمیش سەربەرزی تۆم دەوێ. ئێ بڕە پارەم نادەی بیبەم بیدەم بە زێڕ خۆ من چ زێڕ و شتەم نییە. کچێ تو چ عەجەلەی پارەی زێڕتە کچێ تو چ عەجەلەتە ئێ دە لێگەڕێ با ئیشەکەی بکەم دە لێگەڕێ وە دوو ڕۆژە چوویمە ئیشێ مارت بە قوڕ نەگیرێرێ وەڵا. کو تۆ نەتکو پارە ببێ ئەگەر بچمە ئیشێ زێڕت بۆ کڕم. ئێ کچێ وەرگرە جەڕەسە جەڕەسە ڕاوەستێ. ئێ جەڕەسە. ئەرێ وەڵا ساحێب خانە ساحێب خانە هاتوو جوابی دۆ برینە ماری برینە ماری نیە. ئاخ من ناتوانم ئەمن ئەو درۆیەم بۆ ناکرێ ها بۆ خۆت بیڵێ بۆ خۆت بیڵێ. ئەلو سەرچاوم کوی؟ جارێ قەپات کە جارێ قەپات کە لە جێیەکی زۆر مشەوەشم ئەوە سەیارەک دەعمی کردیە پێنج جەنازەی تێدایە وا دەمانەوێ دەری بینین ها قەپات کە جارێ بەخۆم دوای لۆ دەکەمەوە. تۆ کو ئەو درۆیەت بۆ هات؟ درۆی چ دە وازم لێ بکە سەرتا لێ شێواندیمە بە خۆت و بە ساحێب خانی و مارم بە پڕ نەگیرێ هەستەوە وازم. ئازاد سەمیر وەرە دینگەکی دیم ئەو هەلو لێرە دروست دەکەی. بەسەر چاوەستا ئەوات. دەی کوڕم بام دەی وەرن دینگەکەی ئەلێرانە دروست کەن دەی. باشە بەسەر چاوان وەستا. دەی بە سەقەتی دروست نەکەی کاکە وەکی خۆت بە خۆت سەقەتی. ئێستا ساحێب ئیش بێتن دەنێرم شفتیتان نۆ بێتن. هەبزان ناوی شفتی مینە بزانە کو دەست و برتان کرد. والله غیرەتمان زوو. دەی بابە دەی کوڕم دەی. شەت و خوار دروست مەکەوە چ خۆ دەوێ ڕۆژکە بەربووە پشت سەر بە عەردی کە دێڕە. سەلامەتی سەلامەت وەستا مادەم نەمردی سەلامەتی. ئێ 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 تەواو تەواو. کاکە ئیش کەن بەس زانی چیان دە خۆتان ماندی مەکەن لەوە فەقەراتتان دوای خوا نەخواستە فەقەراتتان لە زگتان بێتە دەرێ سەکەن ئەو کاتی وەیە نا بە ئیسراعەتی خۆتان بە نەرمی هێدی هێدی ئیشێ بکەن بە دیشێکی عارار بکەن و ئا. جادرێ ماندی نەبی. ئای سەلامەت بی یاڕەبی. دەی کاکە ئیشێ بکەم دەی چاوکەم دەی لۆ دانیشتنم گۆ. وەستا ماندی نەبی. زوو بە سەرچاوم بەخێر بە سەرچاوم. لۆ ڕاوەستانە کاکە لۆ ڕاوەستانە. ئیش دەکەین کاکە ئیش دەکەین لۆ ڕاوەستاینە. بلۆکی بینە. وەستا ساڵح. وەستا ساڵح لەگەر توت کاکە جواب تۆ دەینن. بەرێ. ئەو لەو لا تاوان نەکرا کاکە. لۆ لا تاوان نەکرا وەستا ساڵح کاکە. گوتم لای پێشەوە تەواو کەم با بە چاو نەچیتن لای پشتەوە دوای تەواو. قسەی خۆ لای خۆیان. کورە جا ئەم کە دەبا ئەمە بگەشتا بانە سەبەی. ئێستا بەس سبەینێ ئینشاڵڵا تەواو دەکەین. سبەی تەواو دەکەین سبەی تەواو دەکەین. دیوار ئەوڕۆمە تەواو دەبین نەزارە شێوار. شەویش شێ دەکەن وەنیە؟ شەویش شێ دەکەن؟ شەویش شێ دەکەن وەستا ئەوە کەریم لێ تێکەر پێکەر چوو وەستا کەریم. بەخێر بێ مام کەریم. سەلامەت بی مندالی کێ کاکێ من. کوڕە عوسمانیمە. عوسمان ئا کاک جادر. ئەها بەرێ بەرێ. سێ چار مانگ پێش ئێستا. وەڵا قسەیتی. خانیەکم لۆ بابی ئەوەی کرد سێ قات. ئێ. هەر لە پاشە من فرۆشتی چار پێنج دەفتەری قازانج کرد. ماشاءاللە وەستا سالە بەرێ. هەرچی نیە هێلکەی منشی ئەو کابرا بکرد خێرێ دەبینی بڕوا بکە مام سمایل لێ کڕی بوو هێلکەی لێ کڕی بوو هاشتەوە بن مرشێ دوو جوچکە بە یەک جار هێنینە ئاج بەسەرت وەرە واللە. ئەرێ ئاخەمەکەی باسم نادەی؟ واللە باب نۆ سارە مردیە. جادر. بەرێ. ئەو عەمەلە سبەینێ ناتەوە ئێرە. ئەرێ ئەو عەمەلە سبەینێ ناتەوە کاکە ئەرێ وەڵڵاهی. باشە وەستا سالح. بەسەر چاو. ئەوە سبەینێ نەبرێ واسە سەر سبەینێ نەیەوە ها جێژ و هێڕ. ئەی لۆ نێمەوە لەبەر چێ؟ وس وس قسەی مەکە وس وس با بڕۆم با بڕۆم بزانم کەریم چی وتی. جادر. بەرێ وەستا کەریم. ئەو پایانە شتی نایە؟ ئەرێ وەڵڵاهی نا. بۆ قەلی چەند پێدایە؟ وەڵڵا ئەوە داوای 17 دۆلارەکە تا بە 19 لێ بساندێ بە چ عارێکی. چەند؟ ئەوە مەسەلەن داوای 19 دۆلاری دەکرد بە 17 لێ بساند. عەلاقەی وەستا ساڵح. بەرێ. کاکە سبەی دیواری لۆ تەوا دەکەی. بەسەر چاوم. باشە. بەسەر چاوم. وەو کە دار و ماری سبەینێ ببەستن باشە. باشە ئینشاللە. بەس کەریم هەندێک پارە و مارەشمان دەوێ لەبەر لەبەر نەجار و بینە و بەردە و ئەوانە. باشە با چێنە ناو سەیارە. ئەدام سەیارە پارە پێیە؟ ئا. ئێ باشە. ئەتوو چۆنێ کاکە تو چۆنێ؟ دەواز نییە بە خوا سەرمیە پێچام درمە دەچی. ها کاچی بەلی. دەوری تقریبا 45 وەرەقەک دەبی. لونەکەی 50 وەستا کەری. وەڵای ئەوە هەر ئەوەندەم پێیە. ئێ. باشە. ئەرێ وەڵا پارەی وەرگرت. ئێ. پارە منیان بە تەواتی بدێ. باشە بەش خەمە نەبی ئینشاڵڵا. دە باشە کاکە من دەڕۆم. ئێ سەرچاو وەستا کەری. خوا حافیز. بەس تێدا سیارەکە وەستا کەری. ئەها تێدای. پارەی وەرگرتیە. ئەو هەمە کەرت و پارچەیە لەوانەیە 50 بلوک شکای بەلاش و عەلاش. هونەر کاکە هونەر دەوەرە کاکە دەوەر دەی دەوەر دەی. دەعایەتم زانین چ بکە کاکە چ بکە دەزانین چ بکە چ بکە ئەو کەرت و پارچانە جوان خرکەوە. بەرێ. باشە هەمیان خرکەوە ئەوە لیان لۆ ڕێزی ئاخری دادەنێ. لۆ ڕێزی ئاخری ئەدی بای با لۆ خەسار ساڵح منەتی پێیە. نا وەلا منەت پێ نییە. دە چاوەکەم لۆ خرکەوە هیچ نییە. باشە باشە بە چاوە. ئەوە دەوی تویان تەلەفۆنەوە. تەلەفۆنە بەس می دەرە خرکەمەوە یەکەم جار. تۆ ئەوە جا دەرە خرکەمەوە. دەرە خرکەمەوە یا. هیچ نییە. سەفت کەمەوە لەسەر. بەردە بڕۆ سەفت کەم هەر کاو. وردەی. هەندی منیش تەش کوردی نابی ئەوە تۆ کەیە گۆ هەموو ڕەسە ڕەسە. ساڵح خۆتو نییە. ناوە. ئەلو سەرچاوم باشی لە هەمزە کۆریمە ئەرێ وەڵڵا ئەوە شیناوی ئاوەدەم. ئیدە وەختی هەندی ئێوار تخوا وەشی هاتووم بەسەر چاو لۆ دەین مشکل خۆ مشکلە چییە؟ ئارێ وەڵڵا ئەوە پەیوەندەش کەم لەگەر یەک دەقە ڕاوەستا سەر سەر چاو ئەوە چی؟ ها کاکە کورە وا لەسەر قەبرانم وەخت هەندێ کاکە دەبینی کا وا جەنازەم لە پێشیا هەدیەتە الفاتحە خوا حافظ خوا حافظ. ئەو هەموو درۆیەت کوو کرد؟ کاکە چێتە درۆی دەکە کاکە؟ ئەدی وە چییە تو لەسەر قەبرانی کاکە کاکە نازە؟ قەرداریانم قەرداری دوکاندارانی خۆمانە مەجا بە لە کۆری خۆمیان کەم و ئا ساڵح دە باشە پارە و مارە هینایە؟ نا وەڵا پارە لە کوێ بوو؟ کورە تازە بە چاوی خۆم دیتم پارەت وەرگرت. لە کوێ دەر؟ لە وێندەرێ کە لە ساحێبیشت وەرنەگرت. هاوار ساڵح دوێ ژوور هەندە لە دوومی مات کاول نەبێرە وەڵا دە هەندە کرد دەمێ بەس دەزانین چە ساڵح ئیشەکە تخوا بە جوانی بڕوا. بە جوانی دەڕوا. ئەوە وەرەقەشە لەک ماویت وەرەقە و مەرەقە دەزانین چیە؟ پار نا پێرار دیتم هێشتا بام نەمردبوو. ئێ دە باشە یەک. ئەوە دە وەرەقە کاکە باشە. ڕەحمە لە داک و بابت. بەس تخوا ساڵح ئیشەکە بە جوانی. بەسەر هەردوو چاوم بەسەر هەردوو چاوم. یانی خاو نەبی لەسەر ئیشەکە. قەت خەمت نەبی. ئەک باشە. ئەگە کەرتەکی ئەوەندە دیتەوە حەقت. تۆ تۆ. ئەوڕۆ نا بەس سبەی دەبیتەوە. بەسەر هەردوو چاوم. چاو شەویشیش دەکەم. باشە دەکە خوا. شەویشیش دەکەم. ئەوە دیوارە لەو خوایە بە زیاد من خۆ شەرمەزاری وەستایان نەبووم دەستم دەری مەستەڕێ مەستەڕە بزانە کوم دروست کردیە بزانە بەبێ شاور ئیشم کردیە وەرن کاکە وەرن دەی وەرن. بەرێ وەستا. بەرێ وەستا بەرێ. بزانە قسەکی خێر لە دەتان دێتە دەرێ حەسێکتان دەرێ چەمەنتۆتان بە دەوی دادرایە قەت گۆتان دەستان خۆش بی. دەست خۆش بێت پارەمام دێ پێشەم ئەوڕۆ. کورە پارەی چ خۆم پارەم وەرنەگرتێ. پارە کەس بۆ پێشەم پارەکەمام دێ. پارەم وەرگرتێ منە تا بدەمم گۆ. ئەی وەی وەی دەی پارەکەمان بدەی کاک. وس کورە ئەتوو پەقێ پارە دەبی. ئەتوو پەقێزی کوم کە بە گوێ خۆتەوە بنێ لەبەرئەوەی قسەکی هەن غەرەتت کرد نییە بەرامبەری ساحێب ماری. ئەی قسەی چ غەلەتم کرد. لە سبەینێ ڕانایەوە ئیشێ دێت و. کاکە پارەی دوو ڕۆژمان بدەی دینارمان نییە. پارەی چەند پارەم وەرگرتێ دیتە پارەی وەرگرم. نازانم بەس پارەی دوو ڕۆژمان بدەی. ئێستا زانی چییە؟ ئەوە پێنجشەمە کاکە. لە خوایە بە زیاد بێ ئێستا تەمەکی ساحێب مار دیسان دێتەوە دەزانی. پارە و مارەی دایتە زادرۆشی تێدەگەی ئێرانم لۆ تەسفیە دەکەن ئەو بلۆک و ملۆکای هەموو دەبەن دەرێ باشە یاڵە دەی یاڵە کوڕم دەی بابە دەی. ساڵح تۆ هەندە کاسی بێ ئەگە ترسی مار و منداری لەسەر نەبی ئەگە ترسی ژنت لەسەر نەبێت تۆ کەنجینەوە کاسم بووی خوا قەوەتت دا ئافرەت. بەخێرێوە. باشی حواڵت کوە؟ ئەوە چیە خۆ تو مشەوش کردوە؟ کچێ هیلاکم پسایمە ژنەکە پسایمە. ئێ. پێم برێ مێوان شتمان نەهاتیە؟ نا وەڵا بڕۆ پیاڵە شتم دەشت. دە بڕۆ خومەک ئاوم لۆ بینە. بە سەرە چاوم. بڕۆ خومەک ئاوم لۆ بینە بڕۆ هەناوم فێنک کەمەوە بڕۆ. ئەی اللە ها دیسا وەستا قادرە. ئەلو سەرچاوم. کاکە جارێ قەپات کە مەشغولم زۆر مەشغولم. کورە ئەوە مێوانەکمان هاتیە من دارەکیان کەتە ناو مەنجەری کفتەی وا لەسەر دەستمە لە بۆ تەواری دەبەم ئا ئالۆ تەواری قەپات کە بەخۆم لۆ دەکەمەوە. لێناینن مارت بە قوڕ نەگیرێ تەلەفۆن شێتی کردم. خوا بە زیادی پێت ناخۆشە؟ ڕاو با تەلەفۆنە لۆ برادەرێکی دیم بکەم. ڕەزاق کاکە وە لە ئاقاری ما لە بن سەیارەی ما کرینگ نازانم چی لێ هاتێ شکایە ئا ئا ئەوە ژنەکەش وا دەرێ پێوەندەکە دەپچڕێ هەر وەحدەکم لۆ داخیل کە خێرت دەگاتێ ئا ئێستا لۆم بنێرە بەڵە سالەی دەی خواحافیز باشە ئەوە ڕەسە ئەستا وەحدەکیشم لۆ داخیل دەکات بڕ بۆوە ئاوەکەشم لۆ گەرم کە با ئیسراحەتێکی بکەم قەت وەکی ئەوڕۆ درم خۆش نییە. گیزێر گەرمە. ها؟ ئەی کوا تۆ پارەت بۆی نامەوە بیدەم بە زێڕەکان؟ ئەتو گۆتت گیزەر گەرمە یان زێر گەرمە؟ نا نا. ئەدی؟ گیزێرەکەش گەرمە پارەشم دێ با دە زێڕەکانم ئەوە بکڕم. پارە دە بڕۆ زێڕەکانش بکڕە ها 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 ماری جادریش ئاوا بی ئەرێ وەڵا لەگەر ساحێب خانی. یاخوا یا. دێڵە دەی خوا بەرەکەتی هاویشتە مارێ ئافرەت. دێڵە دەی. ئەلۆ. بەرێ. کاک یوسف ئەتو لە چێ دەری؟ وەڵا کاکە وا لە سینی. کورە سینە بۆ چەوە مەعقولی وەک ئەی هاوار. کاکە وەڵی بارەکانمان تەواو نەبووە ئیشاڵڵا بە دوو ڕۆژی کە بەڕێ دەکەوین. کورە باری چ بار خۆ تو عوشتریت بار نەکرێ میمۆری عومر. کورە واللە هەی ئیش لێ ببینە کاکە مز ئەمە ساعب ئیشم کاکە می ئیشم بەپارێ ئەی هاوار واللە بابە ئیش لێ دەکەم ئەت گۆتم پیش شەوی دی. خەمت نەبی کاک کەریم خەمت نەبی ئیستفادەی چاکمان کردیە ئیشاڵڵا. کورە باشە تەڵەماشە. باشە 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 شەمووی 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 ئیشاڵڵا دەگەمەوە هەولێرێ. ئەنا کورە کاکە زوو وەرەوە ئەی هاوار. شەمووی دەگاتەوە هەولێرێ. ئەلو بەڵێ غەڵەتە کاکە ئەو نییە چی؟ جا تۆ ئەقت چییە؟ ژنم یان کچم تۆی لاقەت چییە؟ ژنم یەک حمکە مناڵم هەیە بەڵێ مێردشم هەیە. بۆ نفوسم بۆ دەرەکەی؟ کورە عەیبە بۆ تو عەیب کە دەنگ جۆتان لە دەنگی ژنێکە بێ ئیتر لەگەڵی ڕائەکێشن قسە ئەکەن قابیلە چییە؟ جاری کە تەلەفۆن بۆ من نەکەی دوو ڕۆژە تو منت ئیزعاج کردووە دوای ئەیدەمە پیاوەکەم قسەت لەگەڵ کا پۆرتت بشکێنێ دە دایخە ملت بشکێنە. ئەوە چاو بەمن کە دەرێ ملی بشکێ ئەوە لەگە کێ قسەی دەکەی قومری. بەخوا ئەوە دوو ڕۆژە ها ئەو ئەو ڕەقەمەی سوندی حەزە. مەخۆ قومری خوا دەزانی بزانم لەگە زەلامی خەرچی قسەی دەکەی موبایلەکەی دەشکێنم ئاگرژ لەو مارێ بەردەم ئەجا ئاگرەتوو بەرەدەم. تو لە خۆتەوە بۆ هارەبی ئەوە ڕەقەمەکەی بۆی بکەوە ئیزعاجمی لۆ لە کردووە. خۆڕا تەلەفۆن دەکا گەر تو گەر تەلەفۆن لۆ زەلامی خەرچی نەکەی ها. دوێنێکە کردی وتم غەڵەتە کەسی گوێی لە دەنگ من بوو ئەزانێ ژنم واز نایەنێ تەلەفۆنەکەی. عەجایب و غەریب ئەو عالەمە نازم لۆ تەلەفۆن لۆ خەرچی دەکا ئێ کاکە دە وازی لێ بینین تەلەفۆن لۆ چاکەی داندرایە خۆ لۆ درۆ و دەلەسەی دانەندرایە خۆ لۆ ڕاباردنی دانەندرایە خوا دەزانی گۆتم بچم بەس لەگەر زەلامی خەرچی قسەی بکە دەبی یەکی وای لێ بدەم ڕاست لە عاردی بمە ئەک خوارێ. ئەم جارە کردی دەتت جواب دۆ بزانە ئیتر ئەیکاتەوە. بدە من بدە من. بێ ناموسە بەس کە گوێی لە دەنگ ژنە بێ ئەیکا چی لێ وەڵڵا بکەم. دەی ڕزوی کەم بەس بە درۆیان. من توزانم کێیە نایناسم. ئا بزانم زەلام زەلام تەلەفۆن لۆ ژنە گەلە عەیبە دەزانی دوژمن مەوشتێ ئەمن قومری ئەوە تەبیعاتمە. وەڵاهی وابزانم ئەو کابرا دەگەی خۆی لێدا. کەریمە دوکان ژیری هەندە هەندە خۆش باوەڕ بووی خۆش باوەڕ. بزانم جادرەفەندی چ دەکا. نیە گوێی مەدێ. کچە تەوا خێر خوا. دیسان کەریمە کەریمە ئەی دەر دەم بینی و ژام لەگەت و ڕاوە دەستم. ئەوە چی لێ تێ کەریم؟ وەڵڵاهی. بەرێ کاکە. جانم لە کێ دەری؟ وەڵا کەریم ئەوە لە بابە گوڕگوڕیمە. ئەوە لەوێ دەر چ دەکەن ئەگۆ؟ وەڵا کەریم عەیب نەبی عەیب نەبی ئەوە ئەمە دە 15 20 سار دەبی مندارمان نابی چ بکەم دە 15 20 سار دەبی مندارمان نابی ئەجە گۆتیان بڕۆنە بابە گوڕگوڕی تەقلەی لێدەن. ئەوجا تو تەقلەی لێ دەدەی؟ ناوەڵا ئەم تەقلەی لێ نادەم ئەوە عەیب نەبی داشێ منداران تەقە تەق تەقە دەتو پێ بری. کوشە بەس تو درۆ بکە. ئەوە عەیب نیە من داشم دان تەقلەی لێدا. لا حول ولا قوة الا بالله. وەڵی ئەوە پرسیمان گوتیان تەقلەی لێدا گە بیکە دوو جمکە کرد دەبی. کاکی من ئەو ئیشە ڕاک دەست و برد بە ئەم پێویستم بە پارەی هەیە برام. واللە هم لەبیرمە خەمم نەبی نا دەچم بابە گوڕ هەر لەوێش دوعای لێ دەکەم ئیشاڵڵە هەر خانەکە زوو تەواو دەبێ عاجە کەریم کەریم مەقسەدم وەنیە باشە. باشە باش کاکە بەڵێ خێرا بە باشە. دەی خواحافیز. سەر هەردوو چاوم خوات لەگەر. ئایا ڕۆ عەیب نیە تۆ قسانەت کرد؟ جادرە عەیب ناکەی؟ بەرێ وەڵاهی عەیب بوو. نازم لۆ لە دەوم دەرچوو گۆتم لە بابا گوڕگوڕیمە. لا حول ولا قوة الا بالله ئەو درۆیە کو هات ماشڵاگە درۆیەکەی ئارەقەم کرد. وەستای درۆی هەقە ناوت بنێن وەستا درۆ. وەڵاهی وەستا درۆ نیم ئەگە وەستا ئەگە درۆم بکرد بە ئارەقم نەدەکرد لەگەڵ هەموو قەلم بوو ئاو ئارەقە وا دەچم ئاوەشی بە خۆدا دەکەم. تو قەلب دەبێتە ئاو و ئارەقە بەخوا وەستای درۆی. وەستا ماندی نەبی. سەرچاوم بابە. کاکە دە ڕۆژانەکەمام دێ جەرگم. چ؟ ڕۆژانە. دەرێ بە دووت کەتنە کوڕم ئەوڕۆکە ڕۆژانەی چ؟ با پێنجشەمێ پارە وەرگرم دەتان نەبێ. ئێ کاکە پێنجشەمێش گۆتت شەمۆی ئەوە شەمۆ ئەوە یەک شەمۆ. کاکە بە سەر چاوم پارەی یەک وەستای یەک عەمەلم خواردیان دەبڕ جار جام ماستاوەکم لۆ بینە. ئەمە دەڕۆین کاکە هەموومان دەڕۆین. با قرێزێک شەربەم لۆ بینە. کورە وەرە کاکە کێ وەرە چیشەکە لۆ بەجێ دەری کاکە. وەرە با بڕۆین وەرە. چیە؟ هەستە دانێ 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 دێ. هەستە. بڕۆ جارێک دەیدانێ. دیناری نەدا. کورە دە بڕۆ با بڕۆین بڕۆ. وەرە کاکە وەرە وەرە کاکە وەرە. کورە خۆ وەرە ڕۆشتن ئەوانە ڕۆشتن. ها کەریم ئەو عەردەیە. کاک ئیدریس ئەوە 250 مەترە وەنیە؟ ئەرێ کاکە. وەڵای کاک ئیدریس ئەوە شەش حەفت ڕێزی دەوێ بەس لۆی پڕ کەیەوە. ئەرێ وەڵا. ئەلمیم ئەلیم کاک کەریم خانێکی خۆشم لۆ بکەن تا ئەدری خۆت بیتن. دوو قات بی؟ ئەرێ. کاک ئیدریس. بەرێ. ئەمن حەزم لێ دیوەخانەکە لە پێشەوە دانێ. بەرێ جوانە. ئێ ئەو لایەش دەکەینە بن هەیوان و غرفە نۆمیش بکە تا قونیسکەی. بەرێ. ئەگە نا غرفە نۆمی دەینە ئەو لایە و. بەرێ. جادر کووە؟ قسەکە زۆر جوان زانی لۆ غرفەی میوانە پێشەوە دادەنێ. بەرێ. هەر وشی میوان هات ڕا لە کۆرە خۆت دەکەوێ لای هەروە. ئەی چیە؟ وەیە نا؟ عەیبی نیە وەڵا. هە مەتعەمەکەش تەنیشێک دادەنێ. عەیبی نیە دەستان خۆش بێ. کورە متبەق متبەق متبەقەش تەنیش میواندارەکان دادەنێن. باش عەیبی نیە. باش نیە؟ باش ئەم لە بەداوم بێ هیچ مەجالم نیە. خەمت نەبی خەمت نەبی. لۆم تەواو کەی. باش کاک کەریم. باش کاک ئیدریس بەس کاک ئیدریس. بەرێ. ئەوە بە خۆت دەزانی ئیشی مە بە پارەیە. مشکلە نیە پارە هیچ منەتم نەبی لە پارە. دەبی وەش کاک وەدی سێ سا دەفتەرمان پێشەشی بدێ. بەرێ. ئەمە دەست بە ئیشی خۆمان بکەین. وەنە جادر. باشە. ئیشەڵا خانێکی با دەو دەکەین زدە باران بی. بەسەر چاو. بارانی پێکەوی نیە باران لە خۆ هێردە لێ بارانی پێ نەکەوی. باش دەستان باشە. خۆش. ئیشی ئەوەش بە پارەیە بە خۆت دەزانی کاکە پارە نەبی ئیش ناکرێ. باش. ئەوجا هەر خانێکی ئەمەش بکەین دوعای خێرمان لۆ دەکەن بڕوا بکە ئەو خانەیە خەوی خۆشە. ئیشاڵڵا ئیشاڵڵا. دە با بڕۆن کاکە. دێ هەڵە با بڕۆن دێ. هەی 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 خلا کورە ئەو کابرای وتێم بە دوومان جەوخانە لە تەواو دەکەم ئەمە پارەم دایە کورە خۆ هیچی نەکردیە بەس برۆچ لە سێکدانەیە بچم ئەوانی سەرش تەماشاکەم. وەستا عەباس ئەوە خانەکە ئاات. کاک جادر جا هێشتا سەقفەکەی سەری نەگرتی ئەم کو بێم ئیشەکەی بکەم ها کو ئیش کارەبا ناکرێ ئێستاوە دەبی سەقفەکەی بگری ئەوجا. نا تۆ عەقڵ سەبقی نەبێ تۆ ئی خوارە نۆ بکە بزانە ئەوەکم لۆ بکە ناوی چیە کورە کورە تو بێ زەرع. زەرعەکەم لۆ بکە بزانە چەند نوکتەیە و نوقتەیە نوقتەیە چیە لۆم دانێ تۆ. ئەو حسابی قاتی سەرێش دەکەی ونیا؟ وەرە نا نە تو بەس قاتی خوارم بەس قاتی خوارم. ئام دوا لە خۆم بە خۆم کارەباخی دەبەست. ئەتو چەند ڕۆژکە سەری دەگریەوە بە چەند ڕۆژکە تەواو دەبێ؟ هەفتەشکە. بە هەفتەشکە ئەوجا من زەرعەکی مادەکە لۆ دەکەم. ئەشیاکە لۆ دەکڕم بەس دەی پارەم پێشوەخت بدەی. کورە مشکلە نیە بەس زەرعەکەم لۆ بزانم پارە ئەشیاکە چەندەکە پارەکان دەم. پارەکەم نەدەیە چونکە من لەوێ دوکانی کە ئەشیای دێنم دەی پارە یەکسەر بدەم. باش. باشە. باشە زەرعەکەم لۆ. لۆ هەفتەش کەژەم ئینشاڵا تو سەقفەکەی بگرە و نەجار کە لێی کردەوە یەکسەر دێنم دەبەستم. ئەوەتە ئەوە نەجارم هینا ئەلێ کوام دانایە دار و ماریان هینایە. عازرە. وەڵا عازر گوت نا وەڵا عازر نیە عازری کرد. بەس گوتی وا پور زام عەمری خوای کردێ وەڵا دەڕۆمە تا هەفتەش کە نایە. خوا عافی کە دە با بچین تەماشای سەرێش بکەین. ئەجا سبریتی دانێ لەوێرە ونیە؟ وەڵا هیچ نازانم ئەو مستەفا و متفاوتان بە خۆت دەزانی. زەواگە بە سبریتی دانێ لەوێ بە کەیبلێ ڕاچین. برادەرە ماری کافری کێ ئەوە بلۆکە شکاندی ئەی هاوار ماندی نەبن. سەرچاو کاکە. قسەکەم لێرە. ئەها نیە ئەمە خانی دەکەم هاشاک هاشاک مندار تا دەنێک وانە تو شەرەفت عەیب ناخەی تو شەرەف شەرم ناخەی شینە زەلامە لوش تو دێ لەو قونزگە میزی دەکەی. کورە میزی چ مامە حاجی. کورە دونی هەرامەکەم ناو قودێشی کرد سەرشت قەپات کردبوو وەڵڵە ئیشی تووە. باشە گۆشت سەکەن لێرکانە. کورە ئەم کارەبا چیم و ئەوەش مقاولم نی نا هیچ ئادی کارم کورە مقاولم ئێ منیش ساحب خانیمە. کورە ساحب ئۆی ئای های هەرەوە ماوە. وەر لێم دا وەر لێم دا وەرە وەرە تەپ سەرت دا ساحب خانێ تو. کورە بابە وەڵا ساحب خانیمە هاتیمە تەمەشاکەم بزانم تەواو بووە یان تەواو نەبووە. کورە بابە بکشەوە عەیب نیە تەمەشا تەمەشا لە پێش چاوی خۆم هەر لە پێش چاوی ساعی ماری درۆیان دەکەن شتی وا دیتە تو کاکە ئەو کە ئەسپیتی خوان قەیم دەکەی وەستا. ئەوە دەبی سبریتەکە ئەلێ ئەوجا باکە ئەو کێبلەی. ئەوە کون کەین بۆ ڕێکی دادەنێن سبریتەکە بێتە زۆر. وەستا ئەگە ئەو کێبلە بکەنە کندر هەرزانتر نابی؟ نا نا کندر کو دەبی خۆ نابی ئەی درم دەگە دەبی خۆ من پرسیارەکە کردیتم. خۆ زەمانی گوندی. کورە بابە سبریتی نابەستم ئەوە خانی منە ئەی هاوار سبریتی چ کاکە جان. چی کاکە وت؟ سبریتی چ سبریتی لە خۆ تۆ سبریتی دەبەستی. ئەو خانەی چیە ئێستا تۆ؟ کورە ئی منە کاکە. کاکە تو قسە لەگەر چێ کردی وەخت خۆت؟ ئەو کابرا مام کەریم مام کەریمە چێ ئەوە؟ بەڕایستەوە؟ ئەرێ وەڵا. لە خۆ بڕۆ قسە لەگەر مام کەریم بکەوە کاکە. لۆ دێنگۆ چێنە کاکە؟ ئەمە ئەمن ئەمنم. تەمەشاکە گەم کاکە ئەوە مقاولە ئەمیش کارەبا چێکەی قسە لەگە چێ کردی لە خۆت بڕۆ کنەوێ. واز لەوەی بینە. چیشت بۆ مەدایە؟ ئەگەر مەردە شیرێ کوانێ دانێن سەوبە شیعر لێکوان دانێن ئەگەر زانیمان کابرا کۆتر باز بوو لیسە شیعر لێکوانێ دەکەین. برا غرفە نۆمە کۆ ئەوە لۆ چێ با نابی لە قات سەرێ دە با بچین بزانین ئەوێ چی دەوێ کاکە دە با بچین. کاک جادر گیان ئەجاوە دەبی ئەشیاکە بینین وار و بۆکس و وەجبە یەکەم وار و بۆکس و کێبلات و شتانی دێ لەگە بزماری لەگەر بۆردەکان بۆرد ڕئیسی پێش دەکەن ئەو شتەکان نازانم تقریبان بای یەک ملیۆنی دەوێ ئەشیا. یەک ملیۆن ئەشیا. یەک ملیۆن ئەشیا یان با ملیۆنیش ئەشیا. بای ملیۆنێکی ئەشیا دەوێ. ئێ جوان ئێ جوان ئێ باش. ئەجا پارەکەم بدەوە بی ئەشیاکەی بکڕم کە تو سەقفت تێ کرد نەجار لێ کردەوە یەکسەر ئەم بێمە سەر ئیشی. یانی ئاڕەستی تو بەلاش ئەو قسە لێ دەکەی. نا نا بەلاش نیە کورم بەلاش کو دەی بەس ئەم کە وایەرەکانم بەستە دوایە جەردەکی هەمووی دەکەن نوقتەکان قل قل دەژمێرن و حەقدەستەکەشت لێ وەردەگرم. باشە زۆر هەتا تەواو نەکەین حەقدەستەکەی جارێ وەرناگرین. باشە زۆر جوان. ملیۆنێک دەکە چەند وەرەقە؟ وەڵاهی نازانم. ئەجا من نۆ وەرەقەت دەمێ کاکە ئەوی ماوە بماندەوە باشە؟ نۆ وەرەقە؟ ئێ باش. نا وەڵا دە وەرەقەمان دێ دە. دە وەرەقەت دەمێ باشە؟ قایمە قایمەت لۆ دەینم ئەوە زیاد بوو دەتدەمەوە. مشکلەمان نییە. دە. یەک دوو سێ چار پێنج شەش هەفت هەشت نۆ ئەوە دە. باشە کاکە. ئەوە دە وەرەقەم لە تو وەگرتیە. بەس توخوا وایەری ئەسلی بینە ها. ئەسلی دێنم ئەسلی خەمت نەبی. وایەرێکی وا بینە سەیارە پێ ڕاشم نەپسی. برا خەمی ئەوت نەبی نا تو. باشە کاکە. هیچ خەمت نەبی. دە باشە کاکە. دەرێم پاشی دوو سێ سارکە کارەبا بە قوەت دەبی. ئیشاڵڵا ئیشاڵڵا. ئەمە حسابی هەینی دەکەی. ئا حسابی هەینی کو وەڵای وە دەرێن ئەجە بە تەمای خوا. ئیشاڵڵا دەی. سالی 2020 دەرێن کارەبا فور دەبی لەوە هەندێک گۆتم. ئەو ڕقم تەلەفۆنی میش لەکنە کە دار لێ کردەوە یەکسەر تەلەفۆن بکە باشە. وەی بەسەر چاو. سەر هەردوو چاو. بۆ عادە بوویتە بەرا کەس درەمەش پێ نادا بەرێ کاکە. مام کەریم کوی؟ سەلامەت بی کاکی من. کاکە تو نەتگۆ بە دومان جەوخانە لۆ تەواو دەکەم. وەرە کاکە عەفتەکە تەواو بووە کلیلەکەی بەو تەواو. کورە بابە کلیلی چ عاری چ ئەو خانی هەر کەلاوەیە. ئەتوو کێی کاکی من؟ کورە من خلەمە خلە. کاکە من لەگەڵ کاک خالید دەچی دی لێم تێک چوو بە جادرم گۆتیە هەشت ڕۆژەشی دی ڕاوەستە ئیشەڵە تاوە دەبی. باشە کاکە بابە ئەوەش هەشت ڕۆژە ڕادەوەستم بزانم کو دەبی. هیچ خەمت نەبی کاکی من دەی خواحافیز دەی برام دەی. کورە خۆ وەستا عەمەلەن هیچ لەسەر ئیشێ نەمانەوە بۆ درم خوایە خوانی لۆ تەواو نەبووە با ئەم تەلەفۆنیش لەو ئەسەر ئەو ئەسەر ئەسلاعی بکەم بزانم ئەوە چێوە تۆوە. ئەو ڕەنگەت بۆ زەردە دەگ ماڵی وێرانم. کورە بە باللە زادم چ جوابی خۆم دەمەوە چ درۆیەکی لۆ بکەم. ئەلو. ساڵح کوی؟ سەرچاوم باشی؟ ئەوە لە چێن دەری ساڵحەوە؟ ئەوە لۆری داژۆم لۆری. لۆری داژۆی؟ خێر؟ ئەوە ماری باپیرم لە گوندی تەلەفۆنیان کردیە شەش حەفت سێریان لێ کەتە ناو قۆرتەکی گۆتیان وەرە بە لۆری بگۆزەوە لۆمان. ئای بزانە ئەو شەنسەی تێری نیک بە لۆ دەکەی ناو قۆرتێت و. ئەجە کاکە ساڵح چاوەکەم ئەتو کەش دی ئەو خانەی لۆم تەواو دەکەی. هەر خەمت نەبی برێ ئێ ئێستە نە ناو لۆریمە هەر بگەمەوە جێ شەڕە بە خۆم تەلەفۆن لۆ دەکەم باشە. ئێ باشە ئێ باشە ئێ باشە چاو. ماشەڵا بزانە ئیش کو دی ئەتو چێ لۆ دەکەی ناو قۆرتێ ئایش خوایە گیان. مام کەریم کاکە تو چ وەعدەکت بە من داد ئەو پارەی من چی لێهاتەوە؟ کاکە چ بکەم وەڵڵاهی خوا گیرەک واز دەستی منی لە قۆرتێ نایە. عەلە لەقەل تو مەوعیدت بە من داوە. بەرێ. یوسف هەی عەزرەت یوسف لە بن پیلی دا ئەتو وەرە بەم برێ لە چێن دەری کاکی بن. کاکە وا گەیشتینە عدودی وا لە عدودی مە. باشە ئەو عدودە بووە چ؟ ئەخە خەرک بە دوو ماجی وەخت خۆی دەچوو عەجێ و دەهاتەوەش. خەمت نەبی نەبی عاجی ئیشاڵڵە ئیشاڵڵە خێرەی چاکی کردیە. باشە کاکی من باشە کاکی من زوو وەرەوە بەقوربان بم زوو وەرەوە چاوەکەم زوو وەرەوە. ها لە یەک دوو ڕۆژی کە ها لە عدودی مە دەگەڕێمەوە ناو هەولێرێ. باشە عدودەی دوو چ بوو تەواو نەبوو کاکی من زوو بە زوو. ئێ چ بکەین کاکە هەر هەر ئەوەندەمان پێ دەکرێ بابم. باشە باشە دەی باشە باشە دەی باشە خواحافیز خواحافیز خواحافیز. خواحافیزم نەبی. کاکە وەدەرێ بۆ منیش کا هەفتەکی دنێ و ئیشەڵا دەشی فرۆشم وەڵاهی وەدەرێ نازانم. دەبینە قۆمری دەبینە پاکەت شقاتەم نبینە دەی ئەرێ دەبینە پاکەت شقاتە بینە ما پاک بۆ بۆ کوێ چی وا مەشغوڵی؟ وەڵای گۆتم بزانم ئەو کابرایە ئەو کارەبا چیە بزانم ئەو خانەی تەواو کردە یان نا پارەشم دایت تەلەفۆن تۆ بزانە چیە تەلەفۆن منی چی؟ هی تۆ هی منی چی؟ بەرێ کاکە سەرچاوم ئا وەڵا من وا لە مەسیفیمە ناو ڕیمیمە کێ تازە لە حەمامێ بووم لە باندی هەرم نەگرت ئەرێ وەڵا یەکورە وەختی هێندێ وا دەبین لەسەر نان خواردنێمە ئەوە لەسەر نان خواردنێمە بەسەری تو ها لەسەر نان خواردنەوە کای کاک وەخت وەخت تەلەفۆنێک بوو سەرچاو سەرچاو ئەو حالم لە گۆر تەلەفۆنەکە جادە دەشێن چ علاقە عیب نییە تو لۆ ئەی تۆڵی لە مەسیفم لە ناوڕیم باشە کابرای زۆر کەرە چۆن باوەڕت پێکە ئەی عادە تو سوار ریمی دەبم لۆ درۆیە ئیلا مەسیفەکەم درۆیە چی یعنی؟ درۆ نەی ناوێ ئەوە ئەو نەوعە درۆیان سەر پێیە ژنەکە اعتیادی اعتیادی. بەس زام مەسڵەحەتت چیە تو ئەو قسانە وها بەراو گێڕە گێڕیتەوە؟ کورە تو وەرە ژ ئەتو ژن ژن عیلاقە لەسەر پیاوی نیە لێم گەرا بە کەیف خۆم ئیشە دەکەم ئەوها دەکەم. ئەزانی چی ئەبێ یەکێک ئەو درۆیانە بکا لە خۆی بترسێ بۆ کوشتن بە دوایەوە بن خۆ تو بە دواتەوە نی. ئەوهای لێ بدە لەو کاشیە بەخوارێ ئەتو شێ باوەڕ ناکەم. لۆ باوەڕ ناکەی؟ چونکە هەموو قسەکانت ڕۆژانە بە درۆ ئەیڵێ هیچ باوەڕ بشم کوژی باوەڕ ناکەم. دەچمە سەخانی. باوەڕ ناکەم. بەرێ کەریم. لە کێ دەری؟ ئەوە کەریم ئەوە لە سەید عوزێری مە لە سەید عوزێری. ئەڵڵا خێر لەسەر سەید عوزێری چ دەکەن خۆ لەوێندەرش تەقرەی لێ نادەن. نانا دیسان مندارمان نابی ئەوە عەیب نەبی مندارمان بوو ئەوجا هەردوو دەستی سەقەتە. دەستی سەقەتە؟ ئەرێ وەڵا. کاکە ئەتۆ ئاگا لەو ئیش و میشانە بی کاکی من. نانا خەمت نەبی دێمەوە دێمەوە. ئەوندە جاڕە هاتیە؟ ئەرێ وەڵا نەجاڕم هینایە بەسەری توو. باشە دەی خواحافیز دەی. سەرچاو خوات لەگەر. ئەو درۆی سەفەری پێ دەرێن. تەلەفۆنیش لە ئەو ساڵ قرۆبەی بکەم کورە ئەو زەلامە هەر خۆی شاردەوە خۆ هێ کاکەم پارەم دایە بە ناخێنەوە پارە ناز لۆ دایە هەر پارەم دایە ئەو زەلامە بزر بوو یا الله خێر. کورە کا چ ئەخبار چ چتاک چ حاراک هەر چەڕەس لە دەی چەڕەس تەلەفۆنی دێتن. یاڵا خێر زادرە بۆی تە عوزرایلی من لەبە عەیبە نەبی تەلەفۆنەکەی دایمە بنی بالی ئەلۆ. ساڵح کۆی؟ سەرچاوم. ئەرێ کاکە تو لە شوێن دەری؟ کورە کاکە وەلە حەمامی مە تو لۆ خۆت بشەوەش کردیە هەردوو چاوم پڕ کەپ بووە دە ڕاوەستێ چت دەوێت و. حەمام؟ ئەها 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 بزانە لۆ حەمامێ چ عەیبت نیە لۆ حەمامێ چ بەلات نیە پێم نارێ تو لە شوێن دەری کاکە کاکە تۆ پارەت خوارد و ڕۆیشتی. کورە کاکە تو لۆ خۆت مشەوەش کردیە پارە خواردنی چ و حارێ چ ئێ دە لێگەڕێ با لە حەمام بێمە دەرێ هەردوو چاوم کۆرە بوو چاوم پڕ کەپ بووە کەپ بە دە ڕاوەستێ. کاکە تۆ ئیشت لۆ بەجێش بە قوربانی خوای بم. کورە کاکە بە خودای دێمە دەرێ ئێستا هەر بێمە دەرێ لە حەمامێ خۆم بگۆڕم لۆ کنت و دێم ئاه. ئەتوو کەی ژنی دێوە سەر ئیشێ. کورە کاکە کوو نایەم هەنکە دێم هەر ئێستە دێم ئاه خۆم بگۆڕم و دێم بەسەر چاوم قەپات کە ها ئاه. دە بە تەمای خوا با بزانین چی لێ دێتەوە سەر چاوم سەر چاوم. باش بە شەش حەفت مانگی هینامان ئێرە سێ چا مانگی دێ تەوا دەبی یەعنی لەگەر مەوعیدی دەقیق تەواو لەوە دادای برای کەریم یەعنی مەوعید مەوعید یەعنی کەریم وەڵی جێیەکی باشی هەیە سەر شێستی بەرامبەر پیرە قەڵاتێ. تەلەفۆنە چلۆ ئەو کەریمەی بکەم بزانم چی کردەوە شیراتۆی لۆ من دروست دەکا چ لۆ من دروست دەکا. ئەزا گەرمە. بەرە کاکە. کەریم کوی؟ سەلامەت بی کاچە من فەرموو. ئەرە کەریم کاکە ئەو خانەی من گەیشتە چێندەر چی لێ هاتەوە؟ وەڵاهی کاکی برا قەناعەت بکەم چ ئاگام لە خانە نیە ماوە کە لێرە نیمە. خێر کەریم. وەڵا برێم لە چێندرم وا لەم ئەوە تەواری کورە لە عەمرێمە کاکی بن کورە دنیا هەندە هەندە یانی گۆتم هەر ئەمە هەر لۆ دنیا غانێ دەبا هەندە چش لۆ قیامەتێ بێ ئەرێ وەڵا کاکێ من. برا کەریم بەقوربانت وەختی عەمرەیە کورە بابە واللە هەمار لەسە پشتەیە کورە وەڵا داچی منداران ئیزعاج کردیم هەموو ڕۆژ دەرێ ئەو خانە چی لێ هات کورە بابە وەچ خانی من تەواو بکە یارەبی لۆ خۆت دە عەجز دەکەم. باشە کاکێ من ئەتو دوعای بکە من بە سلامەتی بێمەوە خوا عەفوت کا وەعد بی یەک زریکانە ئەوە لۆ بینم ئاوی زم زم بی. کەریم کاکە بەقوربانت بم ئەو جارەی لە عومرەی هاتیەوە یەک موعیدی کەم بدێ کورە وەڵا خانەکەم کەلاوەیە بەس موعیدێکی کەم بدێ دەبی لۆم تەواو کەی. باشە کاکێ من باشە هەر بێمەوە ئیشاڵا پاش مێوانداری و هەرا هۆریای خانەت لۆ تەواو دەکەم بەسەر هۆرد و چاوم کاکێ من ئەتوش وەرەوە شەربەتەشیش بخۆ لە پاشان ئیشت و دەبرا. با کاچێ بن ئە دای خواحافز جادە کو ئەمن تووشی درۆ دەرەسەی کرد واللهی هەتا زادر نەبوو ئەمن درۆم دەکرد بەس ئەوها بە زەقی نەبوو. کورە کاوە دەبا تەواو بکرابایە هیچ بەتەمای جادری بی. ئەلو. زادە لە چێ دەری؟ وەڵا ئەوە کەریم لەسەر خانی مە لە ئاودانیمە. لەسەر خانی ئاودانی دەکەی؟ زۆر چاک. ئەرێ وەڵای چ بکەم گۆتم با بلوکەکان هیشک نەبنەوە. دەستت خۆش بی. لەسەر خانی ئاوی دەدەی؟ چاکی ئاودا. باشە. سەرچاوم سەرچاوم خوا لەگەر سەرچاو ئاودانی دەکەم ئاودان. خێر بەرێ. وەستا عەباس کوی؟ چاوەکەمی باشی؟ ئەوە لە شوێن دەرێ تو؟ ئەی کاک جادر وا لە خەستخانەی مەمدارەکانم داخیل کراینە لەبە هەندێ. لە تەواری؟ خێر؟ وەڵا ئەوە نەخۆشن. ماشاءاللە قەزا و قەدەری خوای بزانە کو هاتیە. ئەدی وەستا عەبیاس ئەو کوتە کوتە چیە؟ وەرە ئەوە دکتۆرە دکتۆرە ئەوە هێسک و هێسکی عالەمێ دەینتەوە لە خەستخانەی. کورە خوا بەڕایستا ماشاءاللە بزانە دکتۆری ئێستا تەتەوڕی کردیە. باشە کاکە هەر دەمەش لە تەواری تەواو بووی کاکە وەرەوە ئەو ئیشەم لۆ تەواو کە ئەگە هەر نا وایەرەکانم لۆ بینە وایەر بەقوربانت بم باشە؟ باشە ئیشاڵا هەر دەمایش تەواو بم ئیشاڵا لە خەستخانەی تەواو بووم دێمە ئێندەرێش. ئێ سەرچاوم سەرچاوم. لا حول ولا قوة الا بالله بزانە ماشەڵا قەزا و قەدەری خوای کودی زەلام فەقیری چوتە تەواری لەبەر ئەو مارە مدارانێ. سلام علیکم راژ سلام بەخێر بێ سەر چاو بەخێر بێ بەخێر بێ سەر چاو. لە ماڵ نییە وەڵا. فەرموو کاک کەریم. یاخوا بەخێر بێی کاک کەریم سەرچاو چۆن بوو ماڵمانت دۆزیەوە؟ سوپاست دەکەم براژن ئەوە لەو دوکانەی سەری فەرعیم پرسی ماشەڵا کاک جادریش بەڵک بەناوبانگە براژن ئەوەی بووتان بە دایک و باوک گەورە بی. ئەیەڕۆ کاک کەریم تێناگەم تۆ چی ئەڵێی بە دایک و باوک گەورە بێ؟ براژن چ خوا بدا ئەو باشە. سەقەتە سەقەت نیە خوا دەدا و خوا دەبا الحمدللە زۆر شوکر. ئەوە ئەو هەدیەشم هینایە پێم نەکرا بچمە بازاڕی هەر دوکانێک لەسەر ڕێ هەبوو. هەدیەی چیەوە کاک کەریم؟ وەڵا ئەوە ئی مندالەکەتانە. کوا مناڵمان نیە بەخوا. بەرێ کاکە. کاکە ئەوە ناو مەحکەمەیمە ئەوە لەگەڵ وەستاکی لێمان بوویتە کێشە ئەوجا بە گرتنم دایە دوای تەلەفۆنم لۆ بکە کاکی من دای خواحافیز دەی ئەرێ تو بە منت نەگۆت جادر لە کوێن دەرا؟ وەڵا نازانم لە کوێ من وتم مناڵمان نییە ئەمە چیە هێناوتە؟ براژن لە منی مەشارەوە خوا نەگۆ مندارتان نییە چ بەتەما نییە ئەمنیش بە چاوی ببەم. بەخوا هیچ مناڵمان نییە. ئالۆ باشی؟ وەڵا باشم تو چۆنی؟ وەڵا وا هەوی دەشێلم نا وەڵا کەسم لا نییە خۆم لە ماڵم ئارۆڵا هەویرم داناوە بیشێلم باشە دەیاڵە خوا حافیز دای بۆم بکە خوا حافیز. براژن ئەگەر جادر هاتەوە برێ کەریم گۆتی ئێستا دێتە مەکتەب مەکتەب عقارەتی باشە ئاخر پێی برێ فەرموو کاکە کاکی من ئەمن وا لە زاخۆیمە براجان سێ ڕۆژی دی دێمەوە بەسەر هەردوو چاوم چی ئەوەندە تەلەفۆن لۆ من دەکەی کاکی من لێرە نیمە دەی خواحافیز. براژن لە بیری نەچێ برێ جادری بێتە مەکتەب عەقارەتی باشە؟ باشە باش خواحافیز بێ. وەم زانی بەس جادر درۆ کاتن. دیارە ئەوەی مۆبایلی پێ بێ درۆی پێوە کات. کورێ وەڵا هیچ مەعنای نیە ئەو خەرکە نازم ئەومە درۆیە چێ دەکا برێ کاکە تەواوم نەکردیە و تەواو کورێ وەڵا خەرک هەموو چۆ ناو خانی خۆی خزمەکانم ئامۆزایەکانم کورە بکە هەموو چۆ ناو خانی خۆی بەس قوربە سەری وەچی من مایە مارم لەسەر پشتەیە نازانم ئەو کابرایە لۆوای لە من کرد دەستم لۆوا کەتە قۆرتێ ئەی بزانم تەلەفۆنش لۆ بکەم بزانم نهاتەوە. ئای بیستومە داڵێن شەکراوت داخورا ناخورا دەخورا دەیە چاوت دارێ ئای وای وای باراناو حەیوانە حەیوان لە شاریش سەی ڕادەگرن ئەوە چێ بەرە دیسان بەرێ کاک خالید. ئەرێ کەریم لەسە خێرا لە عەمرەی نەهاتیەوە؟ کورە بەدی ئەوە دڵی مارێمان میوانە کاکی من میوانەکی زۆرمان هاتی وەڵا دوسێ ڕۆژەش مەجالم نییە. کورە کەریم میوانی چی و عاری چی کاکە ئەو خانەی من تەواو کە دە شەربی تەواوی نەکەی چی خراپە پێت دەکەم شکایەتشت لێ دەکەم. کورە کاکێ من لۆ خۆ تۆ دەکەی بۆ عاری لێمان دەپرسی لەباتەکی لەباتی کورە لێشم تێکچوو لەباتی بێ سەردانمان بکەی. بێ وا جریکانە بەنزینە کورە مەسەم جریکانە. ئاوەشی زمزم لۆ دانا ئێ دەوەرە دوسێ سیواوکان ببە دوسێ خرە خەسپا بخۆ. کەریم سیواو چی چی عاری چی ئەتۆ ئەو خانەم لۆ تەواکە ئەو خانیە. باشە کاکی من باشە خەم نەبی سەوا تەوا بوو هەر یەک دوو ڕۆژی دی ئەوە تەلەفۆنش لۆ دختۆری دەکەم بێ و خان کورە مەجاڵ مەجاڵی لەگەر جادری بچن داری ببەستن یەک دوو ڕۆژی دی لۆ تەوا دەکەم ئیشاڵڵا. خواحافیز. بەخێر نە چی چی. کورە دیتیت ئەم بوویمە قەشمەری ئەوانە. هیچ خەمت نەبی نەبی هیچ خەمت نەبی ئەوڕۆ ناسپەکی دێمە داخوازیت کەچێ بڕاندیتمەوە بڕاندیتمەوە پێک دێ پێک دێ پێک دێ سەبرت هەبی سەبرت هەبی سەبرت هەبی باشە. یوسف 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 لەگە تومە. ڕاستە کورە هەی نەخوا نەترزەرێ وەڵا کورە و عالەمە خوا بە ئاشکرا پارەی خەڵکی دەخوا. کەریم هەرنێ ڕاو. هەرنێ نا هەرنێ. کەریم هەرنێ وەرە. سەرچاو ها لە درۆپەی مە درۆپە قەپات کە جارە لە درۆپەی مە ها کورە درێ باوەڕ ناکەیت و دەزانی؟ کورە کاکە وا لەسەر ماتۆڕی مە ماتۆڕی داژۆم کورە خواردن دەستم بەر نادەم تۆ جە لەو گڕە گڕەی نییە وا لەسەر پشتی ماتۆڕی مە ئالێ ماتۆڕی داژۆم ئەدی کاکە کابرا کورە کاکە وا ناو تازیە من لە ڕای خوا و پێغەمبەرە کورە وا لە درۆپەی مە درۆپە لەوەشی لە تازی هاتمە دەرێ تەلەفۆن لۆ دەکەم باش کاکە. ئەوە لە درۆ پەیمە لەسەر ناخواردنە نانم خوارد و یەکسەر. ساڵح ئەوە توی؟ نامگریە تو. کورە وەرە و عالەمە هەر بە ئاشکرا درۆی دەکا هەر بە ئاشکرا درۆی دەکا. کەریمان لێ هات نەبەخوا چی هەرێ. جادر بەرە کەریم ئەوە توی؟ کورە جادر شەرمت بەخۆ نەبوو ئەتۆ ها لە من کە ئەمن لەبەر زەلامی عالم بێڵێم کورە جادر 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 ئەتۆ بەزۆرە جادر ئەتۆ جادر جادر کورە جادر کورە جادر خوا خەرچیلە تەلەفۆن لە ئیشی مەسلحەت و زەروریە یان لۆ ئەوەی کرایەت و درۆ دەلەسە و کراوەتی پێ بکەی تەلەفۆن لێ دەکەی وا لە مالە دانیشتە دەرێ لە سینیما تەلەفۆن لۆ دەکەی وا لە مەتعەمێ دەرێ وەڵا من وا لە عەدو دیمە کورە بەسە ئەو هەمە درۆیە لە خوای بترسێن واللە ڕۆژێک دەبی خوا گوڵتان دەکا واللە.